دیان سالا پارتی و یکیتی لە چوارچێوەی سیاسەتی با حزبی کردنی هەموو دەزگاکانی هەرێم و چین و توێژ و پێگاتە جیاوازەکانی هێزی پێشمەرگەی کوردستانیان گیرۆدەی دەستی خۆیان کرد و ڕێگەیان نەداوە ئەرک و مافەکانی لە چوارچێوەی هێزێکی نیشتیمانیدا ڕێگ بخرێتەوە. هێزی پێشمەرگەی کوردستان کە ئامانجی بەدەزێنانی سەربەخۆیی بۆ کورد و پاراستنی دەستکەوتەکانی شۆڕش و ڕاپەڕین بوو هەمیشە حیزب ئاڕاستەی کردووە. لە دوای ڕاپەڕین لەبری ڕێکخستن و یەکخستنەوەی ئەم هێزە لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگەدا، بەڵام یەکێتی و پارتی پێشمەرگان خستە نێو ململانەی شەڕێکی حیزبیەوە کە دەیان هەزار قوربانی لێکەوتەوە. یەکێتی و پارتی تا ئێستاش لە ڕێگەی پشتگیری کۆمیتە و مەڵبەند و ناوچە و لقە حیزبیەکانیانەوە ئەندامی نوێ بۆ نێو هێزەکانی پێشمەرگە دادەمەزرێنن. ئەو هەوڵە ڕووکەشیانەش کە ساڵانی ڕابردوو بۆ فریودانی خەڵکی هەرێم لە ژێر ناوی یەکخستنەوەی هێزی پێشمەرگەدا ناویانە بە شکستەکەی 16 ئۆکتۆبەر ئاشکرا بوو کە سەرجەم لیوا هاوبەشەکانی سەر بە وەزارەتی پێشمەرگە هەڵوەشانەوە. پێشمەرگە کە هەمیشە قوربانی دەر و پارێزەری خاکی کوردستان بووە، یەکێتی و پارتی ڕێگەیان نەداوە موچە و ئیمتیازاتەکانی دیکەی بە شێوەیەکی دروست ڕێک بخرێت. بەڵکو لە کاتێکدا کە پێویستیان پێیان بووە موچەیان پێداون و دواتریش موچەکانیان دواخستون. پاش 15 ساڵ لە گەڕانەوە بۆ بەغداش دیسان ڕێگەیان نەداوە موچەی هێزی پێشمەرگە لە چوارچێوەی هێزە عێراقیەکاندا دابین بکرێت کە موچەکانیان دوو هێندەی هێزی پێشمەرگەیە. ئەوەش لەبەر ئەوەی ئامادەنین ژمارەی دروستی هێزەکانی پێشمەرگە بدەنە حکومەتی عێراقی، چونکە موچەی ئەو دەیان هەزار بندیوارە دەبڕدرێت کە بەرپرسانی پارتی و یەکێتی موچەکانیان وەردەگرن. لە کاتێکیشدا کە پێشمەرگە شەڕی داعشی کرد و قوربانی بە ڕۆحی خۆی داوە، هەندێک لە بەرپرسانیان سەرقاڵی بازرگانی لەگەڵ داعش بوون و پاش ئاشکرابوونیشیان لەلایەن حیزبەکانیانەوە کەیسەکانیان پەردەپۆش کراوە. ئەمە لە کاتێکدایە ژیان و پێشمەرگە و کەسوکاری شەهیدەکانیان دابین نەکردووە کە زۆرێکیان بەدەست نەداریەوە دەناڵێنن. لە ڕووی ڕێخستنی سەربازیەوە هێزەکانی پێشمەرگە تۆکمە و ڕێکخراو نین. بەو پێی سەرجەم پلە سەربازیەکان بە پێوەری حیزبی بوون دانراون و ڕەچاوی لێهاتووی نەکراوە. لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنیش یەکێتی و پارتی هێزی پێشمەرگە لە بانگەشەی هەڵبژاردندا بەکاردەهێنن و لە ڕێگەی گرتنەبەری شێوازی جیاوازەوە فشاریان لەسەر دروست دەکەن کە دەنگ بە نوێنەرەکانی ئەو دوو حیزبە بدەن. بەڵام جار لە دوای جار هێزەکانی پێشمەرگە هەنگاو بەسەر فشارە حیزبیەکاندا دەنێن و دەنگ بەو هێزانە دەدەن کە دەزانن چ لە بەغدا بێت یاخود هەرێم شەڕ لەسەر مافەکانیان دەکەن. لە هەڵبژاردنەکانی ئەم جارشدا چاوەڕوان دەکرێت هێزی پێشمەرگە بە دەنگەکانیان تۆڵە لەو حیزبانە بکەنەوە کە تووشی دەیان شکستیان کردوون و لەسەر بنەمای حیزبی بوون مامەڵەی لەگەڵ دەکەن و بەو هەموو قوربانیەوە موچەیەکی ئاسایی پێڕەوا نابینن.